ئێرە ڕانیەیە، ئەو شارەی خەڵکەکەی لە پێناو ئازادی و هێنانەکەی ژیانێکی خۆشتر و دادپەروەرانە تر. دژی ڕژێمی بەعس ڕاپەڕینی کرد. دوای تێپەڕبوونی سێدەیە بەسەر ڕاپەڕیندا، خەڵکەکەی بە نیگەرانیەوە یادی ئەو ڕۆژە مێژوویە دەکەنەوە. هاوڵاتیان باز لەوە دەکەن ئەو ئامانجانەی کە خەڵک ڕاپەڕینی بۆ کرد هێشتا نەهاتۆتە دی و باردۆخی ژیان و گوزەرانی خەڵک بەراورد بە ئەو کات لە ئاستێکی خراپدایە. بەداخەوە ئەو ئامانجانەیە کە خەڵک خەباتی بۆ کرد بخوێنین لە پێناو من بۆ خۆمێشتێکم لە پێشمەرگە دێرینەکان کە بە هەموو هۆنیەکە هەوڵم داوە خەباتم کردوە تێکۆشاوم بۆ ئەوەی میلەکەم ڕۆژێک ئازاد بێن. بەس بەداخەوە ئەمانە مجموعەیە کاتن لە ناو خۆیاندا دوو بنەماڵە دەستیان بەسەر دام و دەستگاکانی حکوومەت داگرت، دەستیان بەسەر سەرۆت و سامانیان داگرت، خەڵکیان برسی کرد، خەڵکیان بێئومێد کرد لەو ڕاپەڕین. ئێستا خەڵک ئاوات دەخوازێ بە ڕژێمی پێشوو، یانی دیکتاتۆرێک بووە کە خەڵکی قەتڵ و عام کردو. ئێستا خەڵک ئاوات بێ دەخوازێت، چونکە هەچۆنێکی بێ ئەو ژیانی خەڵکی دامی کرد بوو، یاسا هەبوو، قانون هەبوو کە هەچەند دوژمنی شور بوو، بەس ئەمانە هەچی بەهای نیشتیمانە نانیشتووە. یانی خەڵکی ئەمالی کرد و بێئەمەل کردو، نەباوەری بە نیشتیمان ماوە، نەباوەری بە ئاڵای کوردستان ماوە، نەباوەری بە پێشمەرگایەتی ماوە. یانی وان لە خەڵک کردوکە ئێستا هەر کەسێک بێ حکمی بکا پێیان خۆشە، بەس ئەم حکومەتە ئەو دوو بنەماڵەیە لە کوردستاندا نەمێنن. لە یادی ڕاپەڕیندا بەڕاستی خەڵک جاران بە جمەی داهات، خەڵک بە ئەشقەوە یادی دەکردەوە، یادەکەش کاڵ بۆتەوە. 31 ساڵک یادی ڕاپەڕیند بۆ خاکمان کرد لە ناخۆشیەوە بۆ خۆشیە. بەڵێ ئەوجار خەڵک هەمووی دەڕوە لەو خاکەی هەڵدێ تێگەشتی ئەوە 32 ساڵە گۆڕانکاریشی وا نابینی. بەشداربوویەکی ڕاپەڕین دەڵێت دەسەڵاتی کوردی نەیتوانیەوە ئامانجانەی ڕاپەڕینی بۆ کرا بیپارێزێت و گەشەی پێ بدات. لە دوای ڕاپەڕین دەسەڵات خەڵکی گەیاندە ترۆپکی نائومێدی و ئامانجەکان لە کوردستان بوون بە ئامانجی پارێزگاری لە بەرژەوەندی بنەماڵە دەسەڵاتدارەکان. دوای ئەوەی کە حکوومەتی هەرێمی کوردستان دادەمەزرێ، وردە وردە ساڵ لە دوای ساڵ خەڵکی کوردستان بەرەو نائومێدی چوو، یعنی دەسەڵات لە کوردستان دایان، دەسەڵاتی کوردی لە کوردستان نەیتوانی ئەو ئامانجانەی کە ڕاپەڕینی بۆ کرابوو بیپارێزێەوە، ئەسڵەن بنچینە و بناغەکانی دابمەزرێنێ، گەشەی پێ بدا. بەعکسەوە بە پێچاوانەوە وردە وردە بەرەو پاشەکشە چوو، وەتانە دەتوانین بڵین لە دوای پرۆسی ئازادی عێراقیش ئەو مەسلەی ئامانجانەی ڕاپەڕین وردە وردە هەر کاڵ بوونەوە و وای لێ هاتووە. ئێستا ئامانج لە کوردستاندا بۆتە ئامانجی عائلەیەک، بنەماڵەیەک، حیزبێک، دەستەیەک، گروپێک، بەرژەوەندیەکانی ئەوان دەپارێزرێ و باقی بەرژەوەندیەکانی خەڵکی کوردستان خراوەتە ژێرپەوە. و هیچ بە هیچ شێوەیەک ئێستا خەڵکی کوردستان بەقەد ئەو زروفەی ئێستا کە بەداخێکی زۆریشەوە لە ساو سێبەری حکومڕانی دەسەڵاتی خۆیدا بەو شێوەیە نائومێد و بەو شێوەیە ڕەشبین نەبووە. هەموو ساڵێک لە پێنجی سێدا لە ژێر سێبەری ئەم مۆنۆمێنتە یادی ڕاپەڕینە مەزنەکەی بەهاری نەوەتوویەکی خەڵکی ڕانیە دەکرێتەوە. بەرپرسە باڵاکانی حکوومەت و حیزبیش کۆمەڵێک بەڵێنی جۆراوجۆر بە خەڵکی ئەم شارە دەدەن، بەڵام دوای تێپەڕبوونی 32 ساڵ بەسەر ڕاپەڕیندا هێشتا بەڵێنەکانیان هەر قسێ و هیچ کردارێکی بەدووادا نەهاتووە. ئەمەش بۆتە جێگەی نیگەرانی خەڵکی شارەکە. خالید ئەحمەد کێنێن؟ ڕانیە.